بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلى یوم الدین. دیارە لە حجرە دەرسێک هەیە بە ناوی تەسکیە کە هەمیشە فەقێ ئەو دەرسیان خوێندووە و بڕێکی زۆری ئەو دەرسی تەسکیەش عملی بووە ینی بە عملی جێبەجێیان کردووە بۆ نمونە بابەتێک لەم بابەتانە کە خوێندویانە ئللا جێبەجێیان کرد ئەو کتێبانەی کە لە تەسکیە خوێنراون جیاوازن لەمەی کە ئێستا لە بەردەستی ئێوەیە ئەم کتێبە کتێبێکە ئیبن حەزم نووسیوێتی ئیبن حەزم یەکەم جار مەزهەبی ئیمامی شافعی هەبووە دواتر لە مەزهەبی ئیمامی شافعی تەجاوەزی کردووە بۆتە زاهیری دواتر مەزهەبێکی سەربەخۆی بۆ خۆی داناوە وازحە لاتان حەیاتی ئیبن حەزم هەر یەکەتان بۆ خۆی هەم لە گۆگڵ و ئەوانە ئەگەڕێن هەم لەم کتێبەشا موجەزێکی داناوە لەم نوسخەی کە لەبەردەستانە ئەیخوێننەوە بۆی بزانن ئەم پیاوە کێ بووە بۆچی ئەم کتێبەم هەڵبژارد زۆرن ئەوانەی کە کتێبیان نووسیوە لە مەسەی تەسکیەی نەفسە جیاوازی ئەم پیاوە لەگەڵ ئەوانی ترا چییە ئەم پیاوە سەرۆک وەزیرانی ئەندەلوس بووە ئەندەلوس دوای ئەوەی دەوڵەتی ئومەوی نامێنێ عەبدوڕەحمانی سەقری قوڕەیش ئاوای پێ ئەڵێن، بە مەلە ئەچێتە ئەو بەرەو بەرەو بەری ئەوروپا، ئیسپانیای ئەمڕۆ. لەوێ جەیشێک کۆ ئەکاتەوە ئیسپانیا داگیر ئەکا، باشە لەوێ وردە وردە دەوڵەتێک دامەزێنێ 800 ساڵ حوکمەکە. 800 ساڵ حوکمەکە. دواتر بە ئاگر و ئاسن و ئەوانە وردە وردە دەوڵەتی موسڵمانان نەما لەوێ. ئێستە مەسەلەن ئیسپانیا یەکێکە لەو شوێنانەی کە زۆر جێ پەنجەی موسڵمانانی تیا دیارە. لە هەموو ڕوەکانەوە ئەگەر کەسێ خوا کردی سەفەری کرد و چووە ئەوێ ئینجا ئەزانێ ئەسەری موسڵمانان تا ئێستا لە ئەوێ ماوە ئەم پیاوەی کە ئەم کتێبەی نووسیوە سێ جار بۆتە سەرۆک وەزیران سێ جار بۆتە سەرۆک وەزیران هەموو وڵاتەکە ئەو بردوێتی بەڕێوە هەموو ئەندەلوس لە وەختی خۆیان یەک شوێن هەبوو توانی بێتی منافەسەی بەغداد بکە یەک شوێن ئەوش بریتی بووە لە ئەندەلوس یەک شوێن هەبووە لە ڕووی ثەقافەتەوە بەرابەر بە بەغدا بوەستێ لەو کاتە لە ڕووی کتێبی زۆرەوە لە ڕووی ڕێگەوبانەوە لە ڕووی بینای جوانەوە باشە تەبان بەغدا مەشهورە بە عاسیمەی هەموو دنیا بوو سەیری ئێستا مەکەن ئەوە داگیر کراوە بەغدا هەموو سەرزەوی بردووە بەڕێوە هیچ مەلیکێکی کافر نەبووە دابنرێ ئللا لە بەغاوە ئەمری بۆ دەرچوو وتویانە ئەو کەسە دائەنێن ئەوە لا ئەبەن حەتا ئەگەر لە دووەلی مەسیحیشا بووبێ. بەغدا زۆر گەورە بووە. تاکە شوێنێک لە جیهانا کە توانیبێتی بەرابەری بەغدا بکا بریتیە لە ئەندەلوس. ئەندەلوس زۆر کاری گەورەی کردووە. یانی تۆ ئێستا تەسەور کەن ئێمە هەر هەموومان بەسەر ئەو جادەیە ئەڕۆین سەیرەکەین شۆستەیەک هەیە بەرزترە بۆی مرۆڤەکان بەسەریا بڕۆن و جادەکە نزمترە. ئێمە قەت ڕۆژ لە ڕۆژان بیرمان نەکرد بزانین ئەمە هی دەوڵەتی موسڵمانە یان نا. ئەزانن یەکەمین جار ئەو فیکرەیە داهات لە ئەندەلوس داهات لە زەمەنی ئەم ئیبن حەزمە کە هاتن بیریان کردەوە ئەم وڵاخانەی کەین لە شوێنێکەوە بڕۆن نزمتر بن لە مرۆڤ خۆ ئەکرێت جادە بەرزتر بێ لە شۆستە بۆچی شۆستە بەرزترە ئیحترامی مرۆڤ لە دەوڵەتی موسڵمان و فیکری موسڵمانا زۆر گەورەیە بۆیە بڕیاریان دا 20 سانتیمێک مرۆڤەکان گەورەتر بن ئەو بەردانەی کە ڕێکیان ئەخست ئەویان بە بەرزتر دانا بۆی ئاژەڵەکان نزمتر بن ئەلەو کاتەوە هەتا ئێستا ئیتر بوو بە دەستور لە جیهانا شوێنی مرۆڤ و شوێنی سەیارات و ئاژەڵ و چی و هەمووی جیا کراوە لە هەموو شوێنێکشە لە جیهانا مرۆڤ بەرزترە ئەوانە هەمووی فکری ئیسلامی قوڵن ئەم پیاوە سێ جار سەرۆک وەزیران بووە، ئینجا باوکی باپیری هەر سەرۆک وەزیران بووە، خۆی هەر سەرۆک وەزیران بوو. یانی لە عایلەیەکەوە هاتووە هەمووی سەرۆک وەزیرانن. کوێشیان بردووە بەڕێوە، ئەندەلوسیان بردووە بەڕێوە بەو گەورەی و عەزەمەتە. یانی وەکو وایە ئەوروپای ئەمڕۆیان بردبێ بەڕێوە. ئەم پیاوە عالمێکی زۆر گەورەیە، عالمێکی زۆر دەوڵەمەندیش. بە دەوڵەمەندی و بە ڕیاسەت ژیانی هێنا. ئەفەرموون ئەو کەسەی کتێبەکەی ئەم ئەخوێنێتەوە تەبیعەتی مەلیکی بۆ دروستەبێ. مامەڵەی مەلیکانە ئەکات. لە ئەمڕۆیا جیهانی ئیسلامی بەرەو گۆڕانکاری ئەڕوا، ئێمە پێویستمان بە مەلیکی عاقڵە، تەبیعەت بەرز هەیە. ئەمانە چۆن بووە تەبیعەتیان، چۆن بووە هەڵسوکەوتیان؟ باشە بۆیە بە وردی ژیانەکەی ئیبن حەزم خۆتان ئەیخوێننەوە دواتر پرسیارتان لێ ئەکەمەوە لەسەر ژیانی ئەندەلوس ژیانی ئیبن حەزم و ناوی ساڵی چەند بۆ تەوان 380 کان لە دایکە بێ لە 400 ەکان وەفاتەکە هجری باشە کۆچی ینی هزار ساڵێک زیاتر لەمە پێش ئەم پیاوە ژیاوە ئەم کتێبەشی بۆ ئێمە نووسیوە کۆمەڵە کتێبی زۆری هەیە وەکو محەلای ئیبن حەزم و وەکو طوق الحمامە وەکو ئەم کتێبەی بەردەستان وانە مەیکە لە کتێبە زۆر گرنگەکان ئەگەر فەقێ بتوانێت قبولی کە و تەقبولی کە تەبیعەتێکی گەورەی بۆ دروسەبێ لە دواترە بۆ ئەوە ئەشێ وڵاتێ بەرێ بەڕێ بێتە مەلیک ئەم بابەتە بابەتی تەسکیەی نەفسە تربیەتەکە لە ناختەوە مەلیک هەر ئەوە نییە سەیتەرەکە بەسەر وڵاتەکانە و داگیریان کات تەبیعەتی هەبێ تەبیعەتی مەلیکی هەبێ ئینجا وڵاتی پێ ئەچێ بەڕێوە ئینجا ئەتوانێ وڵات بەرەو پێشەوە بەرێ ئەگەر نا زۆر کەس هەیە لە جیهانا شوێنێک داگیر ئەکات و ناشتوانێ بیبا بەڕێوە کاولی ئەکا بەسەر یەکە وێرانی ئەکا یەکەمین شتێک لەم کتێبە کە دەسی پێ ئەکا باسی اللذة العظمى ئەکا طبعا ئەم سەرزەویە هەر هەمووی پڕە لە چێژ وەرگتن ئەفەرمێ گەورەترین چێژ وەرگتن چی لەسەر زەویە گەورەترین چێژ وەرگتن اللذة العظمى ئەفەرمێ عاقڵ کەسی عاقڵ لذة العاقل بتمييزه کەسی عاقڵ لەزەت و تامی ئەو کە وەرئەگرێ لەم لەم گەردوونە بەوەیە کە جیا بکرێتەوە لە خەڵک و پێ بوترێ عاقڵ و هەندێ بەدیهیاتی جێبەجێ کردبی. لذة العالم بعلمه ئەو کەسەی کە عالمە طبعا لای ئێوە لاپەڕە چەند ئەکا لاپەڕە 18 ئەکا گیانی من لاپەڕە 18 نسخەکەی ئێوە لذة العاقل بتمييزه ولذة العالم بعلمه ئەی عالم لەزەتەکەی لە چیایە کە لەسەر بە عیلمەکەیەتی حەتا کەلیمەی عیلم زیاتر وەرەگرێ چێژێکی زیاتر وەرەگرێ تەسەور کەن ئێوە یەکەم جار هاتنە فەقێتی ئیعرابی بسم اللە تان نەئەزانی بسم اللە الرحمن الرحیم ئیعرابکەی نەتەزانی ئێستا کە ئەیزانی چێژێک وەرەگری دواتر مەسەیەی ئیعرابی الحمد لله رب العالمین فێرەبی چێژێکی تر وەرەگری تەفسیرەکەی فێرەبی چێژێکی تر وەرەگری مەسئەلەی لەزەتی عالم بە عیلمەکەی هەتا عیلمت زیاد کات تۆ لەزەتی زیاتر وەرەگری ولذة الحکیم بحکمته ئەو کەسەی کە دانایەتی ئەکا لەزەتەکەی بە چییە بەو حکمت و دانایەتیە هەر دانایەتێ لە زمانی ئەو هاتە دەرەوە یا فێری بوو ئەوە لەوە چێژ وەرەگرێ تام وەرئەگرێ ئەزانێ ولذة المجتهد لله تعالی باجتهاده ئەو کەسەی لە پێناوی خوا خۆی مانوو ئەکا چێژ وەرگرتنەکەی بەو ئیجتیهاد و مانووبوونە زۆرەیە کە ئەیکا ئینجا ئەفەرمێ ئە ئەمەی ئەم بەشە ولذة المجتهد لله تعالی باجتهاده اعظم من لذة الآکل بأکله ئەگەر ئینسان فێری چێژ وەرگرتن بێ لەو تاعەت و عیباتانەی کە ئەیکا ڕۆژوەکەی ڕۆژووی دڵی بێ نوێژی نوێژی دڵی بێ ڕکوعی ڕکوعی دڵی بێ سوجدەی سوجدەی دڵی بێ ئەفەرمێ ئەمە زۆر چێژ زیاتر وەرەگرێ لەو کەسەی کە برسێتی و لەسەر نان نانەخوا و ئەو کەسەی کەوا شتێک ئەخواتەوە ئیتر چایەکە ساردیەکە هەر شتێک ئەم لەزەت زیاتر وەرئەگرێ والواطئ بوطئه ئەو کەسەی کە سەرجێی و نیکاحەکە یا ژنە هێنێ ئەفەرمێ هێشتا چێژی ئەم کەسەی کە عیباتەکە لەو گەورەترە والکاسب بکسبه ئەو کەسەی کەسابەتەکە لە بازاڕە کە شتێکی زیاتری دەسەکەی و دڵخۆشە بێ ئەو کەسە عیباتەکە لەو چێژ زیاتر وەرئەگرێ واللاعب بلعبه ئەو کەسەی کە یاریزانە یاری ئەکا چەنێک چێژ لە یاریەکە وەرئەگرێ ئەم زۆر زیاتر والآمر بأمره ئەو کەسەی کە ئەمر ئەکا طبعا ئەوانەی بەردەمی جێبەجێ ئەکەن و ئەوانە طبعا هەندێک کەس هەیە خوای گەورە ئەم لوتفەی لەگەڵا کردووە کە قسە ئەکا بەرامبەرەکانی شوێنی ئەکەون لە جیهانە هەروا بوو هەمیشە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەفەرمێ الناس كالإبل المئة خەڵکی وەکو چی وان وەکو سەد وشترە وان نە سەد وشترە مەبەستی سەد وشتری ڕێک نییە یعنی سەد سەد وشتری ئەڵێ لا تەکاد و تەجد فيها ڕاحلە کەم هەیە وشترێکی ڕاحلە بدۆزیتەوە طبعا وشترەکان هەموو سەرەکەن بەناویەکە وشترێکیان هەیە ڕاحلەیە دههزار وشتر ئەبا بەڕێوە فێری ڕێگا بووە ئەیان بات ئەیان هێنێتەوە یەک تاکە وشتریش هەموویان بە دوای ئەڕۆن ئەفەرمێ ئینسانەکانیش ئاوهان جاری وایە یەک مرۆڤ خەڵکێکی زۆر ئەبا بەڕێوە بەرەو ئەو فکرەی کە خۆی ئەیەوێ ئەو شێوازەی کە ئەیەوێ مامەڵە یەک خەڵکی زۆر شوێنی ئەکەون باشە ئەو کەسە زۆر لەزەت لە ئەمرەکانی وەرەگە کاتێک کە ئەمر ئەکا و خەڵک جێبەجێ ئەکا ئەمە هەموو کەس لەزەت لەوە ناکە جاری وا هەیە کەسێک ئەمری شەکا و خەڵکی جێبەجێکە هیچ چێژیش لێ وەرناگرێت چونکە ئیبلی میئە نییە سەرە نییە سەرە باشە ئەوەی کە سەرەیە و خەڵک شوێنی ئەکەوێ ئەوانە ئا ئەوە زۆر لەزەت وەرەگرێ ئەفەرمێ دەی عیبادەتی خوا کە کەسێ خۆی مانوو ئەکا لە پێناوی خوا لەوەش گەورەترە لەزەتەکەی و چێژەکەی ئەڵێ دەلیلمان چییە بۆ ئەمە وبرهان ذلك برهان یعنی چی یعنی دەلیل. برهان یعنی چی؟ دلیل. وبرهان ذلك أن الحكيم والعالم والعاقل والعامل واجدون لسائر اللذات التي سميناها كما يجدها المنهمك فيها. ئەفەرمێ دەلیلمان بۆ ئەمە چیە؟ ئەو کەسەی حەکیمە، ئەو کەسەی زانایە، ئەو کەسەی عەقڵە، ئەو کەسەی کارکەرە ئیشەکە، هەموو ئەمانە واجدون لسائر اللذات هەموو چێژەکانی تر وەرئەگرن کە پێشتر باسمان کرد ئیتر ئایا جلوبەرگە لەبەری ئەکا ئایا خواردنە ئەیخوا خواردنەوە ئەیخوا هەر شتێک لەوانە ئەگەر کەسێک چۆن پەلامار ئەدا بە پەلە مەسەن خواردنێکی هەیە و زۆر حەزی لە خواردنە پەلامار ئەدا حەکیمەکەش ئەو لەزەتە ئەکا عینەن بە هەمان چەشن ئەوەی ئەوی هەیە و زیادەشی هەیە ويحسونها كما يحسها المقبل عليها بە هەمان چەشن هەستی پێ ئەکا و لەزەتی لێ ئەکا بەڵام لەگەڵ ئەوەشا وقد تركوها وأعرضوا عنها وازیان لەو جەماڵ و جوانیە هێناوە هەر هەمووی لەو خواردنی خۆش و نازانم خواردنەوەی خۆش و چی و ئەمانە وآثروا طلب الفضائل چون شوێنی شتە بەرزەکان کەوت ئەخلاقی بەرز کەوتون خۆیان بەوانەوە مەشغوڵ نەکردووە ئەفەرمێ کێ ئەتوانێ ئا ئەم شتە لە یەک کاتەوە ئاوا بەم شێوازە تێی بگا ابن ابن حزم لێرە باسی خۆیەکە ئەفەرمێ کەسێک وإنما يحكم في الشيئين من عرفهما کەسێک ئەتوانێ ئەم بڕیارە بدا کە من بۆ ئێوەم نووسیوە کە هەردووکیانی بینی بێ ئەیە پێمان بڵێ بڵێ کاکە من خواردنی خۆشم بینیوە جلوبەرگی خۆشم و خواردنەوە هەرچی شتە بینیومە فەزائیلیشم بینیوە ئەزانم فەزائیل گەورەترە ئەگەر کەسێ بەس خواردنی خۆشی بینێ فەزائیل نەبینێ بێ نازانێ کەسێک تەنها فەزائیلی بینی بێ شتەکانی تری نەبینێ فەقیر بێ هەر نازانێ ئەفەرمێ کەسێک ئەتوانێ ئەم بڕیارە بدا کە هەردووکیانی بینیبێ نەک دانەیەکیانی بینیبێ جا تەسەور کەن ئەو عەبدوڕەحمانی داخل کە ئەچێتە ناو ئەوروپاوە ناو ئیسپانیاوە تاوان بە مەلە ئەچێت لەوەیە بکوژرێ لە لە حەزاتی ئەخیرە دەرەچێ نەجاتیە بێ ئەڕواتە ئەو بەرەوە وردە وردە جێشی خۆی تەشکیلەکە خەڵکەکە کە ئەزانن ئەمە عەرەبیە و لە قوڕەیشە و نەسەبێکی باڵای هەیە وردە وردە تەبان سفەتی قیادی بە قوتی هەیە خەڵک لە دەوری کو ئەبێتەوە یەن ئەمانە جوانترین ئافرەتی خۆیان هەڵئەبژێرن لە ئەوروپا پێشکەشی ئەکەن بەم پیاوە تەبان ئەمیش زۆر مەشغوڵە ئەڵێ شەو ئەم ئافرەتە بە دیارەوە دانیشە تا درەنگانێ هەر لاش ناکاتەوە لەم ئافرەت مەشغوڵە زۆر مەشغوڵ ئەڵێ بەیانی ئافرەتەکە دێت لە بەردەمی ئەکەوێت دەستکا بە گریان ئەڵێ ئایا منت پێ جوان نییە ئەڵێ نەک پێم جوان نی باشترین و جوانترین ئافرەتی سەر زەوی بەڵام فەزیلەتێک هەیە کە زۆر گەورەترە لە تۆ من ناتوانم فەزیەتە گەورەتەکە بگۆڕمەوە بە تۆ ناتوانم خۆم مەشغوڵ کەم بە تۆ کە ئیشێکی گەورەترم هەیە تەبان ئیشە گەورەکەی و دەوڵەتێکی دامەزرا 800 ساڵ حکومی کرد باشە ئەو مەشغوڵی ئەو فەزائیلە گەورەیە خۆی بەو شتە وردەڵانەوە مەشغوڵ ناکە بۆیە دیقەت بدەن ڕەحمەتی خوا لە ئیبن حەزم بێ ئەفەرمێ چی ئەفەرمێ کەسێک ئەتوانێ دەرکی ئەمە بکە کە خۆی هەردوو شتەکەی بینی بێ ئەم سەریشی بینی ئەو سەرشی بینی بێ بۆیە ئەخلاقی مەلیکی لە ئینسانە ئەوە نییە مەسە مەلیکایەتی بک بۆی خواردنی خۆش بخواوە مەلیک نییە بۆی جوان بپۆشێەوە هەر مەلیک نییە بۆی ئافرەتی جوانێ بێەوە هەر مەلیک نییە نا کەسێک مەلیکایەتی ئەک بە دوای فەضائیلە ئەڕوە مەلیکایەتی لەبەر مەلیکایەتی ئەکا بۆ بردن بەڕێوەی خەڵکی ئەیکا بۆ خزمەتی عیباد و بیلاد ئەیکا نەک بێت لە پێناوی شتە مادیەکانی دنیا بیکە بۆیە ئەو کەسەی کە خەریکی خواناسی و تاعەت و ئیجتیهادە لە پێناوی خوایە چێژێک وەرئەگرێ نە بخۆر وەری ئەگرێ نە بخۆرەوە وەری ئەگرێ نە ئەو کەسەی کە موناکەحە و ژنی زۆر هێنێ وەری ئەگرێ نە کەسیان ئەوانە ناگەنە ئەو مستەوایە ئەوە لە مستەوایەکی زۆر بەرزە لە زۆر عالیە مامەڵەکە اینجا دوای ئەمە سەرجمە ڕایکێشێ بۆ شتێکی زۆر گرنگ ئەفەرمێ إذا تعقبت الأمور كلها فسدت عليك وانتهيت في آخر فكرتك باضمحلال جميع أحوال الدنيا ئەفەرمێ ئەگەر بێت و بەدوای هەرچی شتێک هەیە لەم سەر زەویە بڕۆ چی شتێک هەیە لەم سەر زەویە بچۆ بەدوایە لە دواییە سێرەکەی کۆتاییەت لێو تێکەچێ لەمەوە تێ ئەگەی هەرچی شتێک لەم سەر زەویە هەیە ئەخیرەکەی اضمحلالە، اضمحلال بە مەعنای فەنابوون، نەمان، توانەوە، ئەخیرەکەی نامێنێ. ئەچی بە دوای پارە ئەڕۆی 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 لە ئەخیرە پارەکە نامێنێ. باشە ئەچی بە دوای خواردنە ئەڕۆی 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 نامێنێ. بە دوای ئافرەتە ئەڕۆی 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 مدەتی شەهوەت نامێ بە دوای لەش ساغیە ئەڕۆی تەمرینەکەی ئەو ئەک دوای پیرە بێ هیچی پێ نامێن تەمرینیش تەسیری لێ ناکە هەموو ئەوەی کە لە دنیا هەیە هەمووی تەواو ئەبێ هەمووی کۆتا ئەبێ بۆیە ئەفەرمێ هەر هەموو ئەمانە لە ئەحوالی دنیا کە سەیری ئەەکەی هەر هەمووی کۆتایی پێیە لە دوای ئەگەیتە ئەم حەقیقەتە إنما هي العمل للآخرة فقط یەک شت لەم دنیای ئەمێنێتەوە هەر شتێکە بۆ ئاخرەتت کرد ئەمێنێتەوە هەرچی و کرد بۆ دنیا تەواو وەرە تۆ هەرچی وتاری جوان جوانە بیدە لە پێناوی خەڵک پێ بڵێن باشە ئێ خەڵک چەند دانەیە پێیان وتی و کۆتایی پێ تەواو بەس ئەگەر بۆ خودات کرد چەند بڕ ئەکا چەند ئەڕوا وەرە سەرزەوی مەسەلەن ببە بەڕێوە باش ئەو هەم پەلامار و هەڵپەی ئەدەی لە پێناوی خۆش بخۆیت تا چەندێک ئەخۆیت ئەو دکتۆر یوسف قەرزاوی داستانێکی خۆشی هەیە ئەڵێ کە ژنم هێنا ئەڵێ بە خەزون وتم یەک مەرجم هەیە تی مەرجەکە چییە وتم وەڵا ئەم ژنە فاسۆلیا لێ نەنێ هەتا ئەمرم ئەڵێ وتی بۆ فاسۆلیا بۆچی لێ نەنێ تی وەڵا من وەختی خۆی لە سجنا گیراوم بەشی فاسۆلیا لە لاشەی منە قەپات بووە ئەوەنەیان فاسۆلیا داومەتێ ئیتر بەشەکە قەپات بووە تازە ناتوانم بیخۆم هەروەهایە کەسی وامانەی خوێ زۆرە خوا دوایی لێ من ئەکرێ چونکە خوێ قەپات بوو شەکری زۆر ئەخوا ئەویشی لێ قەپات بوو گۆشتی زۆری سووری خواردووە ئەویشی لێ قەپاتە بێ لە ئەخیری عمرات یعنی تۆ ئەگەر بۆ ئەکل بۆ خواردن هەوڵ بدەی هەمووی ئەچێتە فەنا لە شوێنەکە ئەوەستێ کۆتایی ئەبێت هیچ ئیسفادەیەکی لێ ناکەی نەتیجەکەی فاسیدبوونە تێکچوونە نەمانە تەنها و تەنها عەمەلی ئاخرەت هەر ئەیکەیت و زیاترەکە چۆن زیاترەکە ئەها حەدیثەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم چەند جوان ئەفەرمێ کەسی وا هەیە لەتێ خورما ئەبەخشێ لەتێ خورما لە پێناوی خوایە یەک لەت هیچ مەبەستی نیە بەس لە پێناوی خوا لەتێک ئەبەخشێ ئەفەرمێ ئەم لەتە خورمایە خوا جل جلاله بۆی گەورە ئەکا لە قیامەت لە قیامەتا چۆن کەسێک باشە مهر بەخێوەکە مهر یعنی جوانوو بە کوردی جوانی یعنی ئەسپی بچووک جا تەبعەن ئەسپ کە لە مناڵیەوە لەگەڵ یا دێ وردە وردە بە بچوکی هەم ئولفەتی زۆر پێوەی زۆر مراعاتیشی ئەوێ نابێ بهێڵی ئەخلاقی ئەسپەکە تێکچ ئەبێ زۆر بە وریایی مامەڵەی لەگەڵاکەی باشە بەخێوکردنی ئەسپ ئاسان نییە و بزان بەیانی بڵێن وەڵا ئەسپ بەخێوەکەین سەهل نییە باشە طبعا ئەسپ خوای گەورە لە قورئانە زۆر باسی کردو والعادیات ضبحا فالموریا ئەوە هەمووی سوێنە بە ئەسپ ئەسپ طبیعەتی ئاوایە ئەگەر لەو پەڕی ناڕەحەتیا بێ فأثرن به نقعا فوسطن به جمعا ئەگەر گەورەکەی ئەمری پێ بکە بڵێ بچۆ ناو دوژمنەوە ئەچێتە ناوەڕاستی دوژمن بە گوێیەک بۆیە لە دوای فەرمی إن الإنسان لربه لكنود ئینسان بۆ خوای خۆی باشە لاڕێی ئەکا بە گوێ ناکە کەچی ئەسپەکە بە گوێ ساحێبەکەیەک ئەوە مەشهەدی ئەو ئایەتە ئەوەیە تەسەور کە ئەفەرمێت ئەم لەتە خورمایە کە بەخشیوتە خۆ چۆن کەسێک بەچە بەچە ئەسپێک گەورە ئەکا ئاوا خوای گەورە وردە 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 بۆت گەورە ئەکا جاری وایە لە ڕۆژی قیامەتا بەقدەر کێوی ئوحد پاداشتی ئەو لەتە وەرەگریت بە پێی ئیخلاسەکەی خۆت ئەڵێن ئەو کێوی ئوحد بەو گەورەیە ئەڵێن ئەوە بۆ تۆ ئەوە خورمایە تۆ بەخشیوتە والله یا ئیلاهی من نەم بەخشیوە نا لەتێکە بەخشیوە بەڵام ئاوا گەورە بووە ئەی هی دنیا هەمووی فانی ئەبێ و ئەفەوتێ بۆیە ئەفەرمێ لأن كل أمل ظفرت به فعقباه حزن حەچی هیوایە کە تۆ هەتە کە پێی گەیشتی ئەزانی ئەبێتە غەم و خەفەت تەسەورەکەی جاری وای ئینسان ئەگری بۆ ئەوی بگاتە ئافرەتێک کە گەیشتە ئافرەتەکە ئەبێتە بەڵا موسیبەت بەسەری ژیان ئاوایە باشە ئەگری بۆی بگا بە خواردنێ کە خواردی تووشی سک ئێشە و سەر ئێشە و سەد دەردیەکەوە نییە تووشی حوزن نەبێت لە دوای لێشی من ئەکرێ ئەفەرمێ بۆ مەسەرن تووشی حوزنت ئەکە لەبەر دوو هۆ یان ئەو ئەڕوا یا تۆ ئەڕۆی هەرچی شتێ پێی گەیشتی یا ئەو تۆ بەجێڵێ یا تۆ ئەو بەجێڵی بۆیە عەرەب قسەیەکیان هەیە ئەڵێن کلما تم نقصان کلما تم نقصان هەرچی شتێک کە تەواو بوو نقصانە بێ باشە تەسەور کە مەسەن تۆ کەسی وا هەیە مەسەلەن زۆر مانوو ئەبێ و بڕۆ هەوڵ ئەدا هەوڵ ئەدا هەتا هەنێ پارە کۆ ئەکاتەوە یان ئەم خۆی ئەمرێ بەجێ ئەهێڵێ یا پارەکە ئەڕوا لە دەستی هەردووکیان هەر حزن خۆت ئەڕۆی هەر بەجێ هێڵی ئەو ئەڕوا هەر بەجێ تێهێڵێ باشە بۆیە ئەفەرمە عقباه حزن یان بذهابه عنک و اما بذهابک عنه یا ئەو لە تۆ ئەڕوا یا تۆ لەو ئەڕۆی فلا بد من احد هذین السبیلین ئەم دوو ڕێیە هەیە هیچ چارەی تر نییە الا العمل لله بەس ئەوە نەبێ لەبەر خاتری خوا ئەیکەی فعقباه على كل حال سرور. فی عاجل و آجل ئەوەی بۆ خوات کرد هەمووی خۆشبەختیە بەسەرتا دێ هەمووی خۆشبەختیە یا ئێستا یا دواتر هەر خۆشبەختیە بۆ لە عاجلە ئەفەرمێ فقلة الهم بما يهتم به الناس ئەوەی کە خەڵکی هەمووی هەڵپەی بۆکەن تۆ هەڵپەی بۆ ناکەی ئەهلی خواناسیت مەشغوڵی بە خواناسی خۆتەوە لە عاجلی ئەمرتە تۆ غەم و هەمت کەمە وأنك به معظم من العدو والصديق والصديق باشە ئەفەرمێت تۆ ئەگەر هات و کاری کارت بۆ خوا کرد دوژمن و دۆست هەردووکیان بە گەورە سەیر دەکەن دوژمن و دۆست بە گەورە سەیر دەکەن سەیری پێغەمبەر کەن صلی الله علیه و آله وسلم یعنی خۆشەویستی دڵمان دیقەت بدەن یعنی ئەوان هەموو دوژمنین لە ناو قوڕیشە کەچی ئەمانەتەکانی خۆیان یان تەسلیمی پێغەمبەری ئەکەن صلی الله علیه وسلم ئەزانن پارێزراوە معظم من عدو و معظم من صدیق ڕەفیقەکەت تۆی خۆشەوێ و بە گەورە سەیر دەکا بە معظم دوژمنەکەشت هەر بە گەورە سەیر دەکا ئەفەرمێ لە عاقبەتیشا فالجنة لە دنیا ئاوا گەورە ئەبی پێی لە عاقبەتیشا بەهەشت چاوەڕێتەکە هەموو ئینسانیەت ابن حەزم ئەفەرمێ بیرم کردوێتەوە چاوم گێڕاوە هەموو ئەو شتێک ویستومە شتێ بدۆزمەوە هەموو خەڵکەکان هەموو تەیاراتی سەر زەوی هەر هەموویان لەو شتە مشتەرەک بن هەموویان یەک ڕەئیان هەبێ گەڕاوم بەسەر بۆ ئەو شتەی کە هەموو خەڵکی یەک ڕەئی هەیە ئەفەرمێت تطلبت غرضا استوى الناس كلهم في استحسانه وفي طلبه گەڕاوم بە دوای شتێکا کە بیدۆزمەوە هەموو خەڵکی بە چاکی بزانن هەموو خەڵکیش بە دوایە بگەڕن فلم أجده إلا واحدا زۆر گەڕام نەم یەک شتم دۆزیوەتەوە کە هەموو خەڵکی بەبێ جیاوازی ڕەش و سپی و سوور و هەمووی باشە هەر فیکرێکیان هەبێ خەڵکی هەر شوێنە هەر زمانێکیان هەبێ لە هەر مەکانێکا هەبن لە هەر زمانێکا بووبن لەسەر یەک شت کۆک بوون لەسەر هەموو شتێکی تر ئیختلافیان هەیە حتا لەسەر دین لەسەر خوا ئیختلاف نییە لەناو ئینسانە ئینسانی وا هەیە ئەڵێ ثالث ثلاثە وە نییە وەکو مەسیحیەکان ئەڵێ سێ خوا هەیە ئێمە ئەڵێن خودایەکی تاک و تەنها هەیە کەسێک تێ ئەڵێ بوذا خوایە کەسێک تێ مشکە پەرستی ئەڵێ مشک خوایە ئەی هاوار باشە ئەزان چەند ڕۆژ مشک پەرستەکان دانیشن تا مشکێکی سپیەت بەختیان بەرەبێ عیبادەتی مشکەکە هی مانگا ئەکا هی کورە جا چی لەسەر زەوی هی خۆرەکە هی دار و بەرد ئینسان سەیرە هی مەلائیکە هەیە عیباتی مەلائیکە ئەکا هەر یەکێک بە شێوازێک باشە اختلافمان هەیە نا یەک ناگرین بە شتێک هەیە هەمومان یەکە گرین تایە ابن حەزم ئەفەرمە گەڕاوم بە دوایە ئەفەرمێ ئەو شتەوە هو طرد الهم ئەوەیە هەموو ئینسانیت بە دوای ئەوە گەڕن هەموو غەمی خۆیان لابن هەر هەمووی بەبێ جیاوازی هەر فکرێکی هەبێ بۆ وەگەڕێ هەموو غەمی دڵی لابەری هەمویان لەم خاڵا مشتەرەک ئەڵێ فلما تدبرته علمت أن الناس كلهم لم يستووا في استحسانه فقط ولا في طلبه فقط ئەڵێ کە جوان ورد بوومەوە سێرەکەم ئەمانە تەنها هەر هەمویان ئەم شتە ئەم خاڵە باش نازانن هەر هەمووشیان بەدوایان ناگەڕێن لكن رأيتهم على اختلاف اهوائهم ومطالبهم وتباين هممهم وارادتهم ئەم خەڵکەم بینیوە هەریەکە هەوایەکی هەیە هەریەکە داخوازیەکی هەیە هەریەکە هیمەت و ئیرادەیەکی هەیە لا يتحركون حركة أصلا إلا فيما يرجون به طرده هیچ جوڵەیەک ناکەن لەسەر زەویە ئیلا لە پشتی ئەو جوڵەیەوە ئەزانن هەموو غەمیان نامێنێ ولا ينطقون بكلمة أصلا إلا فيما يعانون به إذا عهدوا عن أنفسهم ئەفەرمێ یەک دانە وشە نییە کە بیڵێن ئیلا لە پێناوی ئەوە ئەو هەموو غەمەیان نەمێنە تووشی سەعادەت و ئارامی و خۆشبەختی بن فمن مخطئ وجه سبيله ومن مقارب للخطأ ومن مصيب ئەفەرمێ هەمووشیان بوونەتە سێ بەشەوە هەیانە ڕێگای خۆشبەختی ون کردووە، هەیانە نزیکە لەوەی ونی کا، هەشیانە پێکاویەتی، وهو الاقل من الناس فی الاقل من اموره، سەیری ئەو کەلیماتە ابن حزم بکەن زۆر دەقیقە، ئەفەرمێ وهو الاقل من الناس، زۆر کەمن ئەوانەی کە ڕێی خۆشبەختیان دۆزیوەتەوە کە هەم لە دڵیانا دەرکا، من الاقل من اموره، مەرج نیە لە هەموو شتێکا دۆزیبێتیانەوە، لە کەمەکەشا کەمێ شتیان دۆزیوەتەوە. لە کەمەکەشا کەمێ شتیان دۆزی بۆ چونکە جاری وا هەیە ئینسان لە شتێکا دۆزیوێتیەوە تەواو خۆشبەختی دۆزیوەتەوە هەممی نییە لە شتێکا لە شتێکی ترە یەک دنیا هەممی هەیە هەمەکان هەر هەموو نەتوانیوە لەسەر ئینسانەکە لاچێ بڕێکی لاچووە ئەفەرمێ فطرد الهم مذهب مذهب قد اتفقت الامم كلها ئەفەرمێ تەڕدی هەم و نەهێشتنی هەم و غەم لە دڵ و دەروونا و ئاسوودەیی مەزهەبێکە هەموو مرۆڤایەتی ئومەمەکانی پێشتر هەر هەموویان لەو ڕۆژەی خوا عالەمی دروست کردووە حەتا کۆتایی عالەم هەر هەمووی پێکەوە ئیتیفاقیان هەیە لەسەر ئەوەی ئیش ئەکەن لەسەر ئەوەی هەم و غەم لە دڵیانە دەرکەنە دەرەوە. ئەفەرمێ حتا وەکو ئەو ڕۆژەی ئەم عالەمە تەواو ئەبێ ویعاقبه عالم الحساب عالەمی حساب یەتە پێشەوە هەر هەمویان ألا يعتمدوا بسعيهم شيئا سواه تەنها و تەنها بە دوای خۆشبەختیا وێڵن بە دوای شتی ترا ناگەڕێن وكل غرض غيره ففي الناس من لا يستحسنه دەی غەیری ئەم مەسەلەی خۆشبەختیە یان نەبوونی هەم و غەمە هەرچی شتێکی تر ئەگری لەسەر زەویە بڕێ لە ئینسانەکان پێیان ئەوەیە تەواو نییە بە دوای شتێکی ترا ئەگەڕێن بۆ نمونە ئەفەرمی إذ في الناس من لا دين له فلا يعمل للآخرة زۆر کەس هەیە هەر دینیشی نییە ئیش بۆ ئاخرەت ناکا ڕاستە ئەمە یەکێکەیە دیندارە و ئەڵێ کاکە ئەمە زۆر چاکە دین کەسێکی تر ئەڵێ وەڵا دین هەر نییە بڕوای پێی نییە ئیشی بۆ ناکا هەیە ئەهلی شەڕە لە ناو خەڵکیە هەر خەیری هەر ناوێ هەر ئەمن و ئاسایشی وڵاتی ناوێ حەق و ڕاستگۆیەتی هەر ناوێ هەر خۆی طبیعەتی ئەهلی شەڕە ئەهلی فەسادە ئەفەرمێ هەشە ئەهلی تەمەڵیە ئەو تەمەڵی خۆی بە هەموو هەوای سەر زەوی نادا پێی وایە ژیان یعنی تەمەڵی هەتۆ هەرچی کورە با بە تەمەڵی بە کەڵک نایە کورە وەرە ئیشێ بکە نە تەمەڵی پاڵی لێتەوە ڕەجەب ئەوە فلیمی ڕەجەب ئێستا ئێوە نەتان بینیوە جاران زۆر مەشهور بوو ڕەجەب ڕائەکشا چاوەڕێ ئەوە کە هەنجیر بکەوێتە خوارەوە بشکێتە دەمی ئاوایە نەکا هەنجیرە بخوا لێشی نەکاتەوە ڕائەکشای و دەی بەشکم هەر ئەکەوێتەوە ڕقابیلە ئێکەوتە خوا بەر ئێرە ئەکەوت دەیخوا بەردەم ناکەوێ ئیتر مەشهورە مەسەلەی ڕەجەب هەیە حەزی بە خمولێ حەزی بەو تەمەڵیە حەزی بە بە هیچ شێوازێک لە شتێکی حتا هەوا و ئێرادەی خۆی ناوبانگ دەرکردنی پێ گرنگ نییە ئەڵێ کاکە بەس خەوەکەم لێ تێک نەچێت ئێمە هیچم نە تەمەڵیەکە ئیش نەکەم کاسبی نەکەم دانیشم هیچ نەکەم باشە لەگەڵ ئەوە بڕێکی زۆر لە ئینسانیەت یا فکر عقلی ئینسانیەتی تەواو ئەوەیە ئینسانەکان کارکەن بجوڵێن بۆ خەوتن دروست نەبوون بۆ ئیش و حرەکە دروست بوون بۆ سکون دروست نەبوون کەچی کەسی وە هەیە سکونی پێ باشتر ئەزان کەسی وە هەیە ماڵی ناوێ باشە عدم ماڵ بەلایەوە گرنگترە چەند پێغەمبەر هەبوون پێغەمبەران علیهم الصلاة والسلام طبعا لە دینە دوو جۆر ماڵمان هەیە زان دوو جۆر ماڵێکمان هەیە تەملیکی شخصیە ماڵێکمان هەیە عامە ئێستش وایە ئێستا ئێمە مەسەن لە اقتصادی ئیسلامیە خەڵکی مسلمان ئایا خاوەنی پارەی خۆی نییە داهاتی خۆی بە ئەی دەوڵەت خاوەن نییە بە جیاوازی لە نێوان فکری شیوعیەت و فکری ڕەئسمالیە ئەوەیە فکرە ئیسلامیەکە ئەوەیە ئینسان ئەبێ خۆی خاوەنی شتی خۆی بێ وەچیش و لە بەرامبەریشە دەوڵەتیش خاوەنی شتی خۆیەتی عامە یا بەیت الماڵی مسلمان خاوەنی شتی خۆیەتی و فکری ئیسلامیە شیوعیەت بە عەکسەوە شیوعیەت فکرەکە ئەوهایە هیچ کەسێ خاوەنی شتی خۆی نییە باشە دەوڵەت خاوەنی هەموو شتەکان بۆیە دەوڵەت هەرچی کاروبار ئەکەوێتە سەر شانی فەردەکان خاوەنی یەک فلس نین. ئەی لە فیکری ڕەئسمالیەتە باشە هەموو کەسێ خۆی بۆ خۆی کۆ ئەکاتەوە حەقی بەسەر دەوڵەتەوە گشتیەکەوە نییە. بۆ ئێستا وڵاتی ئێمە گیری خواردووە. باشە بۆ چونکە هەموو کەس هەڵپە بۆ خۆیەکە ڕەئسمالیەتی جیهانی فیکرەکەی هاتووەتە ناو ئێمەش. حتا مەسەلەن گەورەی وڵاتە مەسئولە هەمووی پەلامارەدا هەمووی لای خۆی کۆ ئەکاتەوە. کە ئەو فیکرێکی ڕەئسمالیە دوایی شتی عامە نامێنێ شتە عامەکان هەمووی بێتە پارە ئەوە دوایی زۆرینەی شکستی ڕەئسمالیەت لەوە بووە بەڵام دەوڵەتی مسلمان ئاوانی هەردوو فیکرەکە تیا هەیە شخصی شتی هەیە عامەتی شتی بەڵام پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام بە درێژایی مێژوو هیچ پێغەمبەرێک نەبووە تەملیکی خاصی هەبێ ئەزان خۆی خاوەنی هیچ شتێک نەبوو بە سولەیمانیشەوە عەلەیهی السلام کە مەلیکە ئەخە ئێمە پێغەمبەرمان هەن مەلیکن سەرزەوی یعنی خوای گەورە سیادەتی سەرزەوی و سیادەتی ڕۆح و دنیای بۆ یەک خستون وەکو سیدنا سولەیمان عەلەیهی السلام دەی ئەویش هێشتا تەملیکی شخصی نییە ئەزانن خاوەنی ماڵ و داهاتی خۆی نەبووە پێغەمبەری خۆمان صلی الله علیه وسلم بۆیە ئەفەرمێ یەک پێغەمبەر نییە زەکاتی یابێ هیچ پێغەمبەرێ زەکاتی داوە لەو چێ پرسیارێ بکەن بڵێن ئەو فەرزە چیە هیچ پێغەمبەرێ نەیکردووە فەرزی شەو هیچ پێغەمبەرێ نەیکردووە باشە چییە بریتە لە زەکات چونکە خاوەنی ماڵی شخصی خۆی نەبوو تا زەکات بدە. بۆیە فەرمێ چەند کەسێ ماڵی ناوێ وەکو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ناوێ ماڵی ناوێ باشە هەموو کەسی زاهید هەیە لەسەر زەویە فەلاسیفە هەبوون غەیری پێغەمبەران فەلاسیفە ماڵیان نەویستووە وتیان ماڵ بۆچی تەملیکی شخصیان نەویستووە ومن الناس من يبغض اللذات بطبعه هەندێک خەڵکیش هەیە هەر جۆرە لەزەتێک تۆ بێنیتە سەر زەوی بە طبعی خۆی حەزی لێ نیە کەسی وا هەیە بە طبعی خۆی ئێستا هەر لە خواردنەکانە کەسی وایە حەزی لە بامیە نیە کەسی وایە حەزی لە فاسۆلیا نیە کەسی وایە حەزی لە سەر و پێ نیە کەسی وایە حەزی لە زەڵاتە نیە باشە هەر بە تەبیعەتی خۆی حەزی لێ تۆڕقی لێتی پێشی ناخورێ خەڵک لەزەتی لێکەن ئەم عجایبی لێ باشە لەزەت لە چییەکە ئەو چۆن پیان ئەخورێ باشە ئەزان لە شتەکانی ترا هەر هەموو ئاو هەیە هەیە خوای گەورە وەهای کردوە بە تەبعی خۆی حەزی لەو لەززاتانە نییە بەڵکو ویستنقص طالبها کەسی وا هەیە زۆر ڕقی لە مەسەن سەر و پێ کەسی ئەبینێ پەلام ئەڵێ سەر و پێ سەر و پێ باشە بە جوانی باسیەکە ئەم ئەڵێ باشەوە تەواوە سەر و پێ چی ئاوا خۆتە بۆ کوشتووە لە لای ئەم نوقسانیە ئەو هەڵپەکردنەوە سەر و پێ باشە یا حەزی لە ماسیە وانە كمن ذكرنا من المؤثرين فقد المال على اقتنائه هەر چۆن ئەوانەمان باس کرد پێغەمبەران ماڵیان نەویست لە بری ئەوەی کۆکەنەوە نایەوێ بە هەمان شێوە لە لەزەکانی ترا هەمووی هەیە ئەزان لە خەڵکە ومن الناس من يؤثر الجهل على العلم کەسی وا هەیە جەهلی پێ خۆشترە لە علم حەزی بەو جەهالەتەی خۆیەتی نایگۆڕ جەهالەتەکەی ناگۆڕێتەوە بە علم علم چی بۆیە جاری وا هەیە بەتایبەتی لە زەمەنی فیتەنە سەیرەکەی کەسێک شتێک ئەهێنێتە ئاراوە زۆر تەعسوبیشی بۆی هەیە جەهلیشە هیچ علمی تیا نییە کە بۆشی ڕۆشن ئەەکەیتەوە قەناعەت ناکە بۆ چکە حەزی لە جەهالەتەکەی خۆیەتی دنیا ئەوە چارەسەر ناکە جا زۆر کات مەسە هەندێک فکر دێ ئیتر تۆ تااقەتە نامێنە قسەیان لەگەڵا بکە زان هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە ئەم کەسە جاهیلەوە ناشێوێت تێبگا ئیتر تۆ تااقەت ناوێ وەکو خەوارج لەو فیکرانەی کە لەسەر جەهل بونیاد نراوە ناشیەوێت تێبگا بۆیە تۆ هەرچی لەگەڵا بکەی ئیسفادەی نیە سوودی نیە ئێ ئەفەرمە هەیە لە خەڵکی جەهلی پێ باشتر لە علم کە ئەکثەری من تەڕا من العامەتی زۆرینەی عامە کە ئەبینی ئەبەو شێوازێ جاری وایە دەیان حەدیث ئاەت ئەخوێنیتەوە کاکە ئەو شتە ئەو هەیە هیچ ئیسفادەی نیە ئەچێتە سەر بەزمەکەی خۆی تەواو ئەڵێ ئولفەتم بەوە گرتوو هەر ئەوە وهذه هي أغراض أغراض بالناس التي لا غرض لهم سواها أمانة أغراض الناس أغراض خلق باشە التي لا غرض لهم سواها هیچ مەبەست و غەڕەزێکی تریانە تەنها ئەوە نەبێ وليس في العالم مذ كان إلى أن يتناهى بەڵام لە جیهانا لەو ڕۆژەی کە دروست بوو حتا ئەو کاتەی تەواو ئەبێ احد یستحسن الهم یەک کەس نییە بڵێ هەم و غەم باش هیچ کەسێک هەر هەموو متفقین لەسەر هەم خراپە ولا يريد طرده عن نفسه یەک نەفەر نادۆزیتەوە بیەوێ هەموو غەمی هەبێ هەموو غەم دوور نەخاتەوە لە خۆی هەمووی ڕائەکا لە هەموو غەم هەموو ئینسانیەت کەوابوو ئەو خاڵەی ابن حەزم ئەفەرمێ ئەو خاڵەی کە هەموو ئینسانیەت کۆکن لەسەری ئەوەیە هەموو غەم لە خۆیان دوور خەنەوە لە خۆشببختی و خۆشحاڵیە بژین. داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەرمانا ببارێنێ خوایە لێت ئەپاڕێن و لێت ئەلاڵێنەوە دەرگاکانی خێر بەسەرمانا کەرەوە ئیمانمان سەلامەت کە عاقیبەتمان پڕ خەیر و بەرەکەت و ڕەحمەت کە خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت ئەم دەرسانەمان لێ قبوڵ کە بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان یا ڕەبی خوایە بیکەرە چرایەکی ڕۆشن لە ڕۆژی ساحەی مەحشەر و لێپێچینەوەمان یا ڕەبی خوایە بیکەرە شەفاعەتکارمان ئەم کەلیماتانەی کە لە خزمەتی ئەبین بیکەرە ئەخلاقی بەرزمان نەفسمانی پێ پەروەردەکە یا رب العالمین دروستمان کە پێی یا ئەکرەم الئەکرەمین یا ربی خۆی بمان گێڕ لەو کەسانەی طبیعەتێکی بەرزی مەلیکانیان هەیە سەر نەوی ناکەن لە ئاستی لەزات و مەلەزات و گوناهەکانە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش بورێ خوا لێمان قبوڵ کە یا ربی.